حەمیدە جەمال ژنێکی هەڵەبجەیە، بە کار و چالاکیەکانی لە بوارە جیاوازەکاندا بووەتە جێگەی تێڕامانی ژنان و بەرپرسانی ئیداری هەڵەبجە. حەمیدە لە بواری ژینگەدا چەندین چالاکی جۆراوجۆری ئەنجام داوە، دەشیەوێت لە داهاتوودا ببێتە پاکەرەوەیەکی خۆبخش. ساڵی 2010 بەڕێزانی خۆشەویست لە کۆمپانیای ئاسەسێل ئاگاداریان کردم کە دیارییەکی بنرخیان هەیە بۆ من ئامادەن بیبەخشنە من وەکەوەی کە کچێکی چالاکم لە شاری هەڵەبجە. من بەدڵەوە لە ئیسەوە تا بژیم سپاسیانەکەم کە لێیان قبول کردم. دیارییەکەم ئۆتۆمبیلێک بوو، بە هەڵە نەچوو بە ئیسی دەفتەر و نیو بوو بە زمانی کرین. ئەو کات بەخشیمە 5000 نەمان بوو، گیانی پاکی 5000 شەهید لە هەڵەبجە. حەمیدە خەمی دەیان ژنی دابراو لە پرۆسەی خوێندن لە ئەستۆ دەگرێت و بە فرۆشتنی ئاڵتوونەکانی دەستی خۆی خوێندنگایەکی تایبەت بە ژنان دەکاتەوە. وەک یەکێک لە ژنە سەرکەوتووەکانی ئەو خوێندنگەیە بە دەنگی ئەمریکای ڕاگەیاند دوای 15 ساڵ لە دابران لە خوێندن تەواو دەکات و لە بەشی یاسا وەرگیراوە. داوام کرد بە شێوەیەکی فەرمی لە جنابی مامۆستا حەسەن بەڕێبەری بەڕۆبرایەتی پەروەردەی گشتی ئەو کاتەی هەڵەبجە بە سوپاسەوە تا بمێنم شکریەکەم و سوپاسی خوا و جەنابیانەکەم کە بەدڵێکی فراوان هاوکارێکی ڕاستەقینەی کردنەوەی مەهابادی ئێوارانی کچان بوو بۆ من. سەیرەکەم هەر نوقسانی ئیشەکە تەواو نابێ، بۆیە ناچار بووم بە فرۆشتنی ئاڵتوونەکانی خۆم بۆ کردنەوەی مەکتەبەکە و پڕکردنەوەی پێداویستیەکانی کە لە قوتابخانەکە نەقسی هەبوو کە من شانازی پێوەکەم. وەڵا من تەقریبان 15 ساڵێک دابڕابووم لە خوێندن. تەمەنای ئەوەمانە کرد کە شوێنێک هەبێ، خوێندنگەیەک هەبێ بۆ ئێمە، بۆ ئافرەتانی کە بڵێن هەریەکە بۆ زروفێکە دابڕاوە لە خوێندن، شوێنێک هەبێ کە بتوانین خوێندنی خۆمانی تیا بەڕێوەبەرین و یعنی سەرکەوتنی خۆمان ببینینەوە لەو ئاسا. ئیتر دوایی بیستمان کە حەمیدە خان یەخوا دەستی خۆش بێ لێرەوە، دەستخۆشی لێ ئەەکەم، ڕۆڵێکی باشی هەبوو لە کردنەوەی قوتابخانەی مەهاباد. لەوێ کە بیستمان ئەوە هەیە، ئیتر ئێمەش چەند نەفەرێ بووین ڕوومان کردە ئەوێ، الحەمدوللا لەوێ من یەکێک بم لەو خوێندکارە زیرەکانە، دەرەجەیەکی باشم هێنا. دوایی کە لەوێ دەرەجەم هێنا لە قانونی کۆی وەرگیرە. دروستکردنی ئەو ئامادەیە زەرورەتێکی زۆر گەورە بوو بۆ سنووری ئەم بەڕێوبەرایەتیەوە. بە دڵنیاییشەوە حەمیدە خان یەکێک بوو لە چالاکەکان و یەکێک بوو لەوانەی کە زۆر هانی بەڕێوەبەری پەروەردەی پێشووی ئەیا بۆ کردنەوەی ئەو قوتابخانە و جێدەستی دیار بوو و توانی خوێندنگاکە بخاتە سەرسکە. حەمیدە جەمال بە داکۆکی کەرێکی سەرسەختی ژنان لە هەڵەبجە ناسێنراوە، یەکەم خواردنگەی کوردەواری و یەکەم مەلەوانگەی تایبەت بە ژنان و یەکەم هۆڵی لە ژوانی ژنان و باخچەی تایبەت بە ژنان و نووسنگەی فێربوونی شۆفێری ژنانی کردووەتەوە و دەشڵێت بەردەوام دەبم. تا ئێستا لە کۆی کارەکانم بەرپرسی 4 ڕێخرا و ئەندامی یان 12 ڕێخراوی فەرمی ئەم شارە بووم. شانازی ەکەم بەو مێژووی کە هەم بووە و هەیە، ئەوەی هەمە پێشکەشەکەم بە ڕۆحی شەهیدان و خەڵکی زین و نەمری ئەم شارەەکانی سیدی ئۆ. حەمیدە خاوەنی دەیان بڕوانامەیە لە ناوەوەی هەرێم و دەرەوەی هەرێمیشدا لە بوارە جیاوازەکاندا. چەندین جار بە نوێنەرایەتی ژنان لە کۆنگرە تایبەتەکانی ژناندا لە دەرەوە بەشداری کردووە. زیاتر لە 140 برینداری کیمیابارانی هەڵەبجەی بە مەبەستی چارەسەرکردن ناردووەتە دەرەوە. تاوەکو ئێستا ژیانی هاوسەرگیری پێکنێە ناوە و لە ئێستاشدا فەرمانبەرە لە بەڕێوبەرایەتی گەنجینەی هەڵەبجە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.